باوکە ڕۆ برا ڕۆ خۆم ڕۆ خوا کوێرت کا خوا مل و بشکێنێ خوا هەڵ و تڕوقێنێ ئەم هەموو دوعا بوو بە جدی تۆزێ گۆڕانکاری کەن دایکان باوکان خەڵکینە دەمتان پاک ڕاگرن لە دوعاکردن دوعای شەڕ پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام فەرمێ لە خۆتانی مەکەن لە ماڵ و سامانتانی مەکەن لە منداڵەکانتانی مەکەن لە خەڵکی مەکەن با ئەو دوعایە نەکو لە کاتێکا بێ خوای گەورە دوعای تێیە قبوڵ بکات ئەوسا دوای پەشیمان بن و بە تایبەت دایک و باوک پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام فەرمێ سێ کەس خوای گەورە دوعایان ڕەت ناکات یەکێک لەوانە دوعای دایک و باوکە گەر بۆ منداڵەکانیان بکەن بۆیە هەر کاتێ منداڵەکەت پەنێکەدا شتێکەکە هەوڵدە لە بری ئەوە دوعای خێر بدۆزۆ بیکە پێ بەڵکم ئینشاءاللە منداڵەکە سەرکەوتوو دەرچێ لە ژیانیا سحەتی باش بێ ها وانییە گۆڕانکاریەکە سلام علیکم.